گفتوگو دەکەین لەگەڵ بەڕێز هیوا خۆشنا و چاودێری سیاسی کە بە سوپاسەوە لە برۆکسلی پایتەختی بەلژیکا و لەگەڵمان دەبێت. بەڕێز هیوا، سڵاوت لەبێت و ئەم کاتت باش. ئەمڕۆ بەگشتی کۆمەڵێک کۆبوونەوەی گرنگ لە بەلژیکا و با دیاری کراوی لە برۆکسلی پایتەختی بەلژیکا بەڕێوە چوون و جگە لە ناتۆ. ئەنجومنی ئەوروپاش کۆبوونەوەی بەپلەی ئەنجامداوە. کاردانەوەکانیان دژی رووسیا ڕۆتین بوون یاخود بەرامبەر بە هێرشەکان پەیامێکی نوێشیان تێدا بووە. دەمەوێت ڕاو بۆچوونی ئەم بەڕێزت لەو بارەیە وەربگرم. بەڵێ، وا دیارە هەمووان چاوەڕێمان دەکرێت ئەگەر شەڕەکە دەست پێ بکات یەکێتی ئەوروپا و ناتۆ ناچار دەبن ئەو گرژیانی کە لە نێوانیاندا هەبوو بە شێوەیەك لە شێوەکان چارەسەری بکەن. یانی ئەتوانین بڵێین ئەم شەڕە دوو سوودی بۆ هەردوو لایەن هەبوو. سوودی یەکەمینیان و هەروەکو ئێوەش ئەزانن لەگەڵ هاتنی دۆنالد ترامپدا لە ناو ناتۆدا کێشە دروست بوو و ئەو قسەی ماکرۆن کە ناتۆ لە مێشکدا نەخۆشە، ئەمەیان نیشانەی ئەوە بوو. و لە هەمان کاتدا تەماشا دەکەین لە نێوان چین و رووسیادا بێمتمانەیی هەبوو، ئێستاکەش هەیە. بەڵام ئەم شەڕە وای کرد لەلایەک یەکێتی ئەوروپا و وڵاتانی دیکەی ئەنگلۆ ساکسۆن یەک بگرن. ئەو ناکۆچیانەی لە نێوان ناتۆ هەبوو هەتاوەکو ئێستا ئەتوانین بڵێن زۆر زۆر لەیەکتر نزیک بوونەوە ئەگەر تورکیای لێدەرخی. و لە هەمان کاتدا تەماشا دەکەین لەلایەکی دیکە ئەو گوشارانەی ئەمریکا و بریتانیا بە تایبەتی وای کرد کە رووسیا نزیکی چین ببێتەوە لەگەڵ چین، لەگەڵ نەیارە داهاتووەکەی نەیارەکەی ئایندەی ڕێک بکەوێت. و ئێستا کە بارە دۆخەکە بەم شێوەیە، وا دیارە یەکێتی ئەوروپا هەروەکو ئێوەش دەزانن کۆمەڵێک ئیتر پەیوەندی بازرگانی و ئابووری لەگەڵ رووسیا هەیە، لەگەڵ چینیشی هەیە، بە تایبەتی لەگەڵ رووسیا، بە تایبەتی دەربارەی گازی سروشتی کە ناتوانێت لێی دوور بکەوێتەوە. یەکێتی ئەوروپا بەخۆی ئەمان نزیکەی 10 ساڵە لەسەر ئەوە کار دەکات کە وزەی نوکلێری کۆتایی پێبێنێ و ئەڵمانیا سەرۆکایەتی ئەو پرۆژەی ئەکرد، وزەی نوکلێری خۆی گەیاندا ئاستی سفر ئەتوانین بڵێن. بەڵام لەم کاتەدا بەڕاستی کە ئەم قەیرانە ڕوویدا ئێستا کە ئەڵمانیا و ئەوروپا نازانن چی بکەن. ئێستا کە کۆمەڵێک بە کورتی کۆمەڵێک سزای ئابووریان داناوەتە سەر پوتین و رووسیا ماوەیەکی درێت. دەمەوێت بە شێوەیەکی ورد پچینە ناو بابەسەکەەوە و قۆناغ بە قۆناغ لەگەڵ مامڕۆی سوپاس دەکەم. دەمەوێت باس لەوە بکەم، خۆت باست کرد کە غازی رووسیا دەچێت بۆ ئەوروپا. ئەوروپیەکان بۆچی مۆقیفێکی توندیان نەبوو؟ بۆچی زووتر نەهاتنە دەنگ؟ هەر هەڵوێستیان هەبوو، هەر ئیدانەیان نەکرد. ئەمە لە بەرامبەر ئەوە بوو ئەگەر ئەک گازی رووسیا نەبێ ئەوروپیەکان ڕەقبنەوە. یعنی ئەمەیان بێگومان هەیە، یعنی لە ئەوروپا بمانەوێ نەمانەوێ دو ئیتیجاهی سیاسیمان هەیە، ئیتیجاهی سیاسەتی فەرەنسیمان هەیە، ئیتیجاهی سیاسەتی ئەڵمانیمان هەیە. ئەڵمانیەکە زیاتر سیاسەتێکی ئابووریە، بازرگانیە و لە پێناوی بازرگانی نایەوێ کێشەی دیکە بۆ خۆی ساز بکا. فەڕەنساش بە شێوەیەک لە شێوەکان وەکو وتم لە ناتۆ زوێرە، باوەڕی بە ناتۆ نییە. و فەڕەنسا پرۆژەیەکی هەیە بۆ ئەوەی سوپایەکی ئەوروپی دروست بکرێت، ناتۆی ئەوروپی دروست بکرێت. ئەمەیان سەرچاوەی سەرەکی کێشەکە بوو. بەڵام بمانەوێ نەمانەوێ ئێستا کە ئیندستری ئەڵمانیا لە سەداچلی پەیوەستە بە گازی سروشتی رووسیا و لەو کاتەدا ئێستا کە بەڕاستی دۆزینەوەی ئەلتەرناتیڤ زۆر زۆر زەحمەتە. ئەمریکا زۆری هەوڵدا، مەسەلەن بۆ نمونە ئەمریکا ناوی لە قەتەرنا گەورەترین هاوپەیمانی ناناتۆی ئەمریکا، یانی ئێستا کە جگە لە ئەندامانی ناتۆ قەتەر گەورەترین هاوپەیمانی ئەمریکایە بەس بۆ ئەوەی گاز بنێرێتە ئەوروپا. بەڵام قەتەر کۆمەڵێک گرێبەستی لەگەڵ چین و وڵاتانی دیکەی ئاسیانە. ئەو گرێبەستانە بۆ 50 ساڵە، 6 ساڵە، هەندێکیان بۆ 100 ساڵە ناتوانێت لە ڕۆژێک و دوو ڕۆژ بیاڕوەستێنێ. ئێستا ئەوەی ماوەتەوە لە سەدا 10 بۆ 12 بۆ زۆر زۆر بۆ 15ەیە. ئەمەش بەشی ئەوروپا ناکات.
يعني أوروبية كان أميان دزاني ليرة دا سن ألترناتيفي كي يك لوانش براسي لأين دا يعني شركة ببي ونبي أو كيشي دبي تسعر سر ببي يعني لبو جيوبوليتيك دبي ريغاية نوي غاز بكريتو بو أوروبا ولما دا قطر هي بلعب قطر وكوتن بتنيا بشناك دبي وراتيش كهبي خاوان غاز زيغل إسرائيل ريغان بدبي كلمة هاوكم دبي براسي زور بدي قطر وبازوكين لوانية ايران اگر لسر مسئله نوکری لگل امریکا رگ بکوه ببیتا سرچاوی چی ناردنی غاز با اوروپا لعینده دور ده بله برای سیوا دمیو باس لاب کین اوی که باس من کر لسر پیوندی روسیا و اوروپا بلان پیوندی که پتوتر لنیوان اوکراین و ولاتانی اوروپا هیا چون که ولاتانی اوروپا اوکراین به سبتی خوراکی خوان نودبن که لصدا پنجا و پینجی خوراکی همو اوروپا اوکراین دابینی دکا دمیو لسر اما قصب کهید بله برام لهمان کرد لصدا شستی خوراکی اوکراین لبو چینیش اتی بلام چینیش تماشا دکن هلویسته چی دوفاقی هیا یعنی لشوینک لانزومانی آسایش قصه اک دکن بلام لکوبونوی آسایشی مونه قصه چی دیکیان کرد یعنی تماشا دکن نویشه و دوفاقی هیا چون که براستی روسیا لروی جیوپولیتیکی لروی چکوا زور زور بهزه و لبیرمان نتی لمسلی جیوپولیتیک دا دروازکان دروازه زریاکان دریاکان زور زور گرنگن اما نبشی زوری لبالتیک و لپاسیفیک لروشالاتی نوراسی دا لدریای رش حتی اتوانی برنگ لدریای سپی هزی روسی هیا و اما نبراستی هرشکانی سربازی روسیا زور زور لما گورترن کده به حسابیان با بکره یعنی خوراک اکی لهندک شونی دیکه پیدا بکره بلام آیا گاز اتوانی پیدا بکی و آیا اتوانی لکاته چی وادا تدبیری پیویس لبرانبر روسیا ور بگره ولا هموی گرنگتر لبو اوروپا لبو امریکا کشنی امریکا زور دوره بریتانیا اشتارا دیگ دوره بلام روسیا اوروپا بوده لناو زرگی شرکه دای او شر لسر سنوری پولونیا چون که روسیا بلا روسیاش لناو پیدانه که دای دبه امانه همویان حسابیان بوکلاو پیم بایا بله به پیس زاکانی انجمنی اروپا سرجم دارکانی پوتین و لاوروف لا بانک نیو دولتکانی 200 ولاتی جهان دا راده گیرد ام سزانه هاوشوی او سزانه کدرج ایران سپندراون یا خود او کاریگریانی که لسر ایران در کوتون چاوروان دکن لسر روسیاش درب کوید یعنی حتی وکو اوروپا تأمین نبیلوی که بشویک لشویکان روسیا پلاماری سربازی نده یعنی هرشکانی ناگینه تا فیلند و سوید چون که براستی استا که سویدیش اویا یعنی هرشال سر سوید هی هرشال سر فیلند هی چون که پوتین لکوبونوکانی پیشویده یعنی بلین لاوروف لکوبونوکانی پیشویده ببلینکینی و توا هر ولاته که دراو سیمن که بکریت اندامی ناتو او هر رشه بومن و ایما او قبول ناکن باش او قبول ناکن معنی چیه؟ یعنی معنی اوه وکو اوکراینی لیده؟ یا نا لو دا حتی وکو ایست براستی رون کرنویک نیا و اوروپا هز با آسایش ناکا راستا اگر شرک روب دا ناتو دیتا سرخد بلام یک اوروپا اوی ناوی دو اوروپا اویتا قربانی یکم امریکا نه به قربانی که مولاته که کاول نه برام بروکسل تک چه برلین تک چه پاریس تک چه امانه اوی نه وی امیان خالق زورزو گرینگا و او سزا ابوریانه کله سر روسیا نه بیگومان کاریګری زور یاند به و له بهندش استا روسیا پاری کی زوری له بانک نه اوندی خو دانه و بشی اکا بو ماوی پنز مانگیش اتوانی برگری بکره بلام دوای پنز مان که شی درست دی بلام له هموی گرینتر آیا پرسیاره که اویا سزای سویفت ایگری تو یعنی نه اگر او سزای نگری تو برای من کاریگری نبه و لبو امش استاکل نیوان اوروپا و امریکا دا نکوچیه بله هر لا بلژیکا و یانس ستولتنبرگ سکرتیری ناتو باسی لو کردو همو هی زکانیان و زیاتر لا صد فروکی جنگی لا آماده باشی دا پدوای امانه هر لا آماده باشی دا دبنو هیچ موقفی چان نبه یا خود ایتردز بجوله دکنو دجی روسیا ولام ددنو حتی وکو شرکه بتنیه لناو اوکرانیا دابه بشیوی دیکه
یارمەتی ئۆکرانیادن هەتا وەکو سەربازێکی ئۆکرانی بەرگری بکە ئەوان چەک و تەقەمەنی بۆ ئەبن و بەڵام لێرەدا پرسیارەکە ئەوەیە ئەو چەک و تەقەمەنیانە لەکوێ ئەچنە ناو سنووری ئۆکرانیا ئایا رووسیا لەم وڵاتانە قبول دەکا لە وڵاتێکی بچووک وەکو ئەستۆنیا قبول دەکا کە لەوێوە چەک بستنە ژوورێ یان لە ڕۆمانیا قبولەکە یان لە مۆلدۆڤیا قبول دەکا ئایا پەلاماری ئەو وڵاتانەدا کە پەلاماری ئەو وڵاتانەدا یعنی پەلاماری ناتۆیدا یەکسەر بە پێی ڕێککەوتن بێ دەبێ مادەی پێنج بخێ سەر مێزە یعنی ئەندامێکی ناتۆ کەوتە بەر هەڕەشەی نەیاران دەبێ هەموو وڵاتانی ئەندامی ناتۆ هەڵوێست وەربگرن بە تورکیای دۆستی رووسیاشەوە رووسیاشەوە بەڵێ جووڵەی جودی نابینرێت بەرامبەر بە رووسیا ئەوەی هەیە زیاتر پەیامی هەڕەشە ئامێزە ئەوە ناتوانن وەکو ڕووسەکان وەڵام بنەوانێ ئەمە تۆزێک یا بەشێوەیەکی گشتی تونتر بڵێین تووڕەیی جیهانی لێ نەکەوتۆ تۆ بەرامبەر بە وڵاتانی هەم ناتۆ هەم ئەوروپا بەشێوەیەکی گشتی و هەم ئەمریکاش بەڵێ بەڵێ بێگومان یعنی تەماشا دەکەین ئەمە تووڕەیی لێکەوتۆتەوە و ئەمە کاریگەری خۆی دەبێ ئەگەر بەم شێوەیە بەردەوام بێ بەڵام تەکتیکی بەریتانیا و ئەمریکا لێرەدا بە تایبەت ئەتوانم بڵێم چیە تەکتیکی ئەوانە شەڕەکە لەناو ئۆکرانیا ببینێتی وە لەناو ئۆکرانیا زێلێنیسکی و ئیتر گرووپەکەی بتوانن بەرگری بکەن یعنی پوتین ئەوڕۆ لە خۆیەوە نەیگوت ئێمە شەڕا دەگرین ئەگەر بێت و سوپا کودەتا بکە بەسەر زێلێنیسکی تاوەکو ئێستا پوتین ناڵێ ئێمە هاتوین ئەو ئۆکرانیادا جی بکەن ئێمە دەمانەوێ نیۆنازیەکان لەناو ببین لێرەدا مەبەستێتی کە زێلێنیسکی و ئەو گرووپەی کە بەرگری ئەکەن ئەوانە چەک دابنێن یان بڕۆن یان بگیرێن بە ئیتر بەو شێوەیە ڕژێمێکی نزیکی یعنی ڕژێمێکی پرۆ رووسی دابنێ لێرەدا بێگومان تەکتیکی ئەمریکا و بەریتانیا ئەوەیە بەرگری بەردەوام بێ و ئەوان چەک بنێرن بیکەنە بۆسنای دووەمین بەو شێوەیە ئابووری رووسیا ئیتر تەخت و تەخشان بکەن و ئیماجی رووسیا لە ناو جیهاندا ڕەش بکەن ئیتر ئابلۆقەی ئابووری زیاتری بخەنە سەرێ و ئەو ئابلۆقە ئابووریانە ناسار بکەن هەموو وڵاتان پابەند بن پێیدا بەو شێوەیە ئیتر رووسیا یەک ڕێگای لەبەردا دەمێنێتەوە ڕەنگ بێ ئەم ساڵ نەبێ بەڵام دوای دە ساڵی کە تەسلیمی ناتۆ و ئەوروپا و ئەمریکا دەبێ و ئەمەیان ڕێگا خۆش دەکا لە بۆ شەڕی دووەمی جیۆپۆلیتیک شەڕا گەورەکەیە کە لە بەرامبەر چینە بەڵێ دەمەوێت باس لەوە بکەین کە ئەم جەنگی رووسیا خود ئەم هێرشە دەست پێشخەرەی رووسیا بۆ سەر ئۆکراین ئەمە بە جیهان ناڵێت ئیتر ئەمریکا ئەو زلهێزەی جاران نەما و دەبێت لەمە دوا رووسیاش قسەی هەبێت بەشێوەیەکی گشتی لەسەر جیهان و هەندێک جار لەسەر بۆشایی ئاسمان بەڵێ ئەگەر بەراورد بکەیت بە ساڵی نەوەتەکانەوە بەڵێ لە ساڵی نەوەتەکاندا تەماشا دەکەین وڵاتێکی وەکو عێراق کە زۆر زۆر بەهێز بوو بەڕاستی ئەمریکا سی وڵاتی کۆکردەوە لێیاندا لە یوگۆسلافیا ئەمە ڕوویدا لە زۆر شوێن دیکە ئەمە ڕوویدا بەڵام ئێستا کە پوتین ئەو پوتینەی ئەو رووسیای پوتین ئەو رووسیایی سەردەمی جاران نییە سەردەمی یڵتسن نییە رووسیایەکی دیکەیە و ئەو رووسیا زۆر زۆر بەهێزە و ئێستا لە ڕۆژهەڵاتی ناوەڕاستدا وجودی هەیە لە لیبیا هەیە لە دەریای سپی هەیە لە سووریا هەیە ئەوەمان لیبرنەسی هەتا نزیکی یۆنانیش رووسیایەکمان هەیە و لەو بەریشەوە دەگاتە هەموو سنوورەکەی ئەوروپا رووسیایکی وامان هەیە و رووسیا لە بیرمان نەچێ ئێستا ناتۆی رووسیشمان هەیە کە لە حوت وڵات پێک دێ بەلە رووسیەک لەوانەیە و ئەمانە هەموویان خاوەن چەکی S-400 و هەموو چەکە پێشکەوتوەکانی وەکو سوخۆی 27 و 36 و 38 ئەمانە بەڕاستی چەکی زۆر زۆر قورسن ئەم چەکانە هەموویان ئەتوانن چەکی نوکلەری لێبار بکرێن و بەکار بهێنرێن ئەمە بەڕاستی نیشانمان ئەدا کە لە بۆ ئەمریکای ئێستا و کە بە بەراورد لەگەڵ ساڵی نەوەتەکان هەم لاوازە هەم ناتۆ وەکوتم دەرزی تێکەوتووە و هەم لە نێوان ئەوروپا و ئەمریکادا بەرژەوەندیەکان جیاوازن و تەنانەت لە نێوان بەریتانیا و ئەمریکاشدا بەرژەوەندیەکان جیاوازن لە بۆ ئەمریکا هەڕەشەی سەرەکی جیۆپۆلیتیک چینە لە بۆ بەریتانیا هەڕەشەی سەرەکی جیۆپۆلیتیک رووسیایە ئەنی کۆمەڵێک ناکۆچی هەیە بەڕاستی ئاسان نیە لەگەڵت داما ئەو ئەمریکای ئێستا ئەمریکای جاران نییە بەڵێ
بەڕێز هیوا باس لەوە دەکرێت کە ئەم جەنگی کە ئەمریکا هانی ڕوسیا یا کە دەستپێشخەری بکە وەکو ئەو کاتێک کە 1991 چۆن عێراق دەستپێشخەری کرد لە داگیرکردنی کوێ تاوەکو دوایی هەموو جیهان سزان سەپاند بەسەریدا و بوو بەو عێراقی کە ئێستا هەیە یاخود سەدام لەناوچوو دەیانەوێت هەمان سیناریۆش بەسەر ڕوسیادا دووبارە بکەنەوە بەڵام دەمەوێت پرسیارەکەی من لێرەدا ئەوەیە ئەو ڕوسیایی کە ئێستا هەیە دەتوانرێت بەراورد بکرێت بە سەردەمی عێراقێکە 8 ساڵ جەنگی ئێران عێراقی کردبوو و ماندوو بوو و هیلاك بوو و وڵاتێکی پشوکترێکە لە چاو زلهێزێکی وەکو ڕوسیا نەخێر ئەمە وانیە ئەمەیان ئەگەر حیسابەکەیان ئەمە بێ حیسابێکی غەڵاتە وەکو وتم ڕوسیا ئێستا بەتەنیا نیە ڕوسیا لە ئاسیا ناتۆی ئاسیای دروست کردووە کە ئەرمەنستان و کرکزستان و بەلەڕووس و ئەوانەی لەگەڵدانەوە ئەمانە ڕاستە وڵاتی هەژارن وڵاتی ئەوتۆکرات و دیکتاتۆرن ئیندستریەکی باشیان نیە بەڵام لە بواری چەکەوە زۆر زۆر بەهێزن پاشان ئێستا وەکو باسم کرد ڕوسیا تدبیری ئەوەی وەرگرتووە ئێستا لەگەڵ چین ئیتفاقی کردووە و لەو بارەیەوە تعویزی گەورە ئەداتە چین بۆ ئەوەی لە بواری ئابوریەوە ئیتر ئەگەر کێشەی بە تایبەتی دارایی لە ئابووری زیاتر کێشەی دارایی بۆ دروست بوو لەوەدا پەکی نەکەوێ و ڕوسیا ئەوە 10 ساڵە بەڕاستی لە بیرمانەتی پیشەسازی کشتوکاڵی زۆر زۆر پێشخستووە یعنی من نمونەیەکت بۆ دێنمەوە ئەوە ترکەکان بەخۆیان باس دەکەن ئەڵێن ئەگەر ئەمڕۆ ڕوسیا بەرز ئاردمان لەسەر ببڕێ ئێمە دەبێ هەموو نانەواکانی تورکیا نانەواخانەکانی تورکیا سبەینی هەمووی دابخین ئەمە زۆر زۆر گرنگە کەواتە ڕوسیا بە هیچ شێوێک عراقی ئەو سەردەمە نییە عراق هەموو دەوروبەرەکەی جیرە کەسی لەگەڵ دانەبوو بە تەقە تەنیا مایەوە ڕوسیا هەتاوەکو ئێستاش بە تەنیا نییە بەڵێ بەڕێز هیوا ڕوسیا و ئۆکرانیاش هەردووکیان باس لەو دەکەن یاخود دەڵێن ئامادەین بۆ گفتوگۆ ئەمە تەنها دروشمە یاخود نیەتێکی جددی هەیە بۆ گفتوگۆکردن یاخود ئەیانەوێت دڵی جیهان ڕازی بکەن بەم قسانە بەڕای من ئەگەر بێت و نا یعنی هەتاوەکو ئێستا ئەمەیان نازانی بەڕاستی لە چەند ڕۆژی دیکە ئەگەر هات و کیف بە تەواوەتی جیرە و ئەو زەلێنسکی هەندێکی تر لاواز بوو ئەمە ئەتوانین بڵێین ئەمەیان ڕاستە و ئەو کاتە بەڕای من پوتین ئامادە ئەبێ لەگەڵ یاندانیشی بەمەرجێک زەلێنسکی لە دەسەڵات بڕوە یعنی استراتیژی پوتین ئەوەیە ئەو وڵاتانەی یعنی من پێم وایە لە ناتۆ زیاتر هەڕەشە بۆ سەر هەڕەشەی ئۆکرانیا بۆ سەر پوتین ئەندامبوونیەتی لە یەکێتی ئەوروپا یعنی هەوڵی ئەندامبوونیەتی ئەگەر ئەندامیش نەبێ بەڕسمی بەتەنیا گواستنەوەی کولتوری دیموکراسی لیبرالی ئەوروپی لە بۆ باخچەی پشتەوەی ڕوسیا هەڕەشەیە بۆ سەر پوتین چونکە ئێستاکە دوو بلوکمان هەیە لە جیهاندا بلوکی ئەوتۆکرات و دیکتاتۆرەکان کە گرنگی بە دیموکراسی نادەن و گروپێکیشمان هەیە گرنگی بە دیموکراسی ئەدەن ئێستا دیموکراسی ئایدۆلۆژیایە لە بۆ جەنگی کە هەندێکیان پێڵێن جەنگی جیهانی سێم یانی جەنگی هەژمونگەرایی جەنگی ژیۆپۆلیتیک لە بۆ هەندێک دەبێت ڕژێمێکی پرۆ ڕووسی بێتە جێی زەلێنسکی و لەوێدا ئیتر ئەو کاتە هیچ کێشێک لە بۆ ڕووسیا نامێنێ ئەو کاتە ئەبێت بەڵام ئێستاکە ڕاستە بەشێکی زۆری تەکتیکی ئەمە بەڵێ بەڕێز هیوا ئەگەر تۆ لەگەڵم بمێنیتەوە من زۆر سوپاس دەکەم ئێستا دەچمە پایتەختی ئەرژەنتین بوینس ئایرسی پایتەختی ئەرژەنتین لەوێ لەبەردەم باڵوێزخانی ڕووسیا دژی هێرشەکانی ڕووسیا بۆ سەر ئۆکراین خۆپیشاندانە لەلایەن هاوڵاتیانی ئەو وڵاتەوە ئەنجام دەدرێت وەک دەزانین لە سەر ئاستی وڵاتانی جیهان لە تۆڕە کۆمەڵاتیەکان زۆربەی زۆری هاوڵاتیانی جیهان هاوخەمی و هاوسۆزی خوان بۆ وڵاتی ئۆکرانیا دەردەبڕن و زۆرێک لە وڵاتانی جیهان یاخود لە هاوڵاتیانی وڵاتانی جیهان لەبەر ئەوەی کە ئۆکراین بمباردۆخە تێدەپەڕێت هاوسۆزی خوان وا دەردەبڕن کە ئۆکراین غەدری لێکراوە و باس لەو دەکەن کە زۆرێک لە وڵاتانی جیهان کە هاوڵاتی ڕووسین لە وڵاتانی جیهان و بۆن من ئەمڕۆ هاوڵاتیانی ڕووسیا لە ئیسرائیل پاسپۆرتەکانی خوان لەبەردەم باڵوێزخانی ڕووسیا لەوێ سوتاند و تووڕەی خوان بەرامبەر بە پوتین و هاوڵاتیانی ڕووسیا دەربڕی بەڵام بەڕێزان ئەو وێنانەی دەیبینن
وێنەی بوینس ئایرسی پایتەختی ئەرژەنتینا کە ئێستا ڕاستەوخۆ لەبەردەم باڵێزخانەی رووسیا خۆپیشاندانەوە ناڕەزایەتی دەردەبڕن بە ئاڵای ئۆکراینەوە و باس لەوە دەکەن دروشمەکان ئەوە دەڵێنەوانێ کە ناڕەزایەتی و هاوخەمی خۆیان دەردەبڕن بەرامبەر بە هاوڵاتیان و منداڵان و ژنانی ئۆکرانیا کە لەسەر شەقامەکان هەڵڕژاون و جێیشی ئەو وڵاتە وردەوردە لەو شارە دوورەکەوێتەوە بەڵە بەرزان ئەو دیمانەی ئێستا ئێوە دەیبینن بە شەویکی ڕاستەوخۆ هاوڵاتیانی جیهانن ناڕەزاتی خۆیان بەرامبەر بە هێرشەکانی رووسیا دەردەبڕن و ئەو دیمەنانە لەسەر شاشەی کێنن بە شەویکی ڕاستەوخۆ پیشانی ئێوە دەدرێن من دەگەڕێمەوە لای میوانەکەم بەڕێز هیوا بەڕێز هیوا دووبارە سڵاوت لێبێت دەمەوێت ئەوە بپرسم هەڵوێستی چین و هەڵوێستی ئێران چییە لەمەیە لەم جەنگەی کە رووسیا بەرپای کردو دژی ناتۆ و ئەمریکا و بەتایبەتی ئۆکراین و دەمەوێت ئەوە بڵێم ئەمە دەستپێشخەریەک نییە بۆ ئەوەی کە چینیش لە دوای پەلاماری رووسیا بۆ ئۆکراین ئەویش پەلاماری تایوان بات و زلهێزی خۆی بە شێوەیەکی گشتی بەسەر ئاستی جیهاندا بسەپێنێت ئەمەیان بەڕای من دوو لایەنێ میدیاکانی ڕۆژ ئاوا وامان تێگەینن کە چین سەدی سەد لەگەڵ رووسیادایە لەو بارەیەوە بەڵێ چینیش هەمان نیازی هەیە چونکە لەناو لەسەر دڵی چینیشدا ئیتر شارێک وڵات تێکی خۆر ئاوایی هەیە کە ئەکرێ وەک ناتۆی چینی ناوی لێ بکەین ئەمەیان ڕاستە مەترسیە بەڵام لە هەمان کاتدا چین وڵاتێکە زۆر لە ڕووی ئیدۆلۆژیەوە زۆر گرنگی بە سەروەری وڵاتان ئەدا و لەگەڵ بەتەنیا لەگەڵ دەوڵەتیش گفتوگۆ ئەکا بۆ نمونە هێزەکانی سوریای دیموکراتی چەندین جار ویستیانە گفتوگۆ بکەن لێی نزیک ببنەوە ئەوان ئەڵێن نا ئێمە بەتەنیا لەگەڵ دەوڵەت لەگەڵ بەشار ئەسەر کارەکەین ئێوە لەگەڵ بەشار ئەسەر کێشەکاندان چارەسەر کەن بفەرموو چیتان دەوێت بەو شێوەیە ئەمەیان تاڕادەیەک بەو شێوێ لەلایەکی دیکە سیاسەتی چین بەڕاستی سیاسەتێکی ئابوریە چین نایهەوێ لە ماوەی کورددا لە ئێستادا شەڕێک دروست ببێ و ئەو شەڕە ئابوریەکەی پەک بخە چین ئەمەی ناوێ لە بۆ هەندێک پێم وایە چین وەکو باز دەکرێت بەو شێوێ لەگەڵ ئەوەدا نییە کە ئاڵۆزیەکان بگەنە ئاستی شەڕ لە بۆ هەندێک تەماشا دەکەین دووفاقیەک لە لێدوانەکانیاندا ئەبینین یعنی هەروەک وتم لە کۆنفرانسی مونیخ قسەیەک دەکەن بەڵام لە ئەنجومەنی ئاسایش قسەیەکی دیکە دەکەن یەکیان توندە یەکیان نەرمێ یەکیان لاینگری رووسیا یەکیان لاینگری رووسیا نیە ئەمەیان ئەمەی چین پێم وابێ بەم شێوەیە و لە داهاتوشدا ئەوەی ئەتوانێت ڕۆڵ ببینێ لێرەدا زیاتر چینە نەوەک ئەمریکا رووسیا تا شوێنێک ڕادەگرێ یان نا و سیاسەتی ئێرانیش ئێستا کە لە بواری ئاسایش و جیۆپۆلیتیکەوە هەر لەگەڵ ئەو بەرێدایە بەڵام لە بیرمان نەچێ ئێستا کەش لە جنێف لە نێوان ئێران و ئەمریکادا گفتوگۆ بەردەوامە و گفتوگویەکان تاڕادەیەک یعنی ئەو هەواڵانەی دزیان کردووە تاوەکو ئێستا گفتوگویەکان ئەڵێن لێک نزیک بوونەوە هەیە و لەوەش زیاتر لە بیرمان نەچێ سێ چوار ڕۆژ پێش ئێستا وەزیری دەرەوەی ئێران لێدوانێکیدا ئێمە ئامادەین غازی سروشتی ئێرانی یعنی ئێران خاوەنێکی زۆر یەدەکی غازی سروشتیە بەڵام لەبەرەوەی ئابلۆقەی لەسەرا ئەڵێ ئێمە ئامادەین ئەو غازە سروشتیە بنێرینە ئەوروپا یعنی تەماشاکە لێرەدا بەڕاستی ئەمن بە دووری نازانم لە ئایندەیەکی دووردا ئەگەر ئەمریکا و ئێران ڕێک بکەون و ئەگەر ئیسرائیل گێرە شێوێن یەک نەکا یان ئیسرائیل کێشیان بۆ دروست نەکا ئەو کاتا ئەکرێ ئەمریکا و ئێران ڕێک بکەون و ئەمە کاریگەری خۆی هەم لەسەر ناوچەکە بێ و هەم ئەلتەرناتیفێک بۆ ئەوروپا دەدۆزێتەوە و ئەو کاتا بە تەواوەتی پردی نێوان رووسیا و چین و ئێران دەپسرێ ئێران ڕوبەڕووی وەرسەرخانێکی دیکە ئەبێتەوە ڕووی لە خۆر ئاوا دەکات پێم وایە ئەم ئەمەیە بەڵام لە سیاسەتی نزیکیدا لەگەڵ رووسیادایە بەڕێز هیوا ئەمەوێت بە پرسیارێک ئەوە گرێبەمەوانێ بێمە ناو کاریگەری ئەم جەنگا بەرەو ڕۆژهەڵاتی ناوین و بەتایبەتی هەرێمی کوردستان و عێراق دەمەوێت لەو پرسیارەوە دەست پێ بکەم بۆچی خۆرئاوای کوردستان توانی لە ماوەی 50 ڕۆژە بەرگری لە خۆی بکات بە چەک و تەقەمەنی سادە و کەمەوانێ لە بەرامبەر وڵاتێکی وەکو سوریا و
تورکیا لە کاتێکدا تورکیا بۆ هەموو جەنگ و تەقەمەنی و لە کاتێکدا پێنجەمین وڵاتی جیهانە لە ڕووی سەربازی و جەنگ و چوونە پێشەوەی جەنگیەوە ئەندامی ناتۆیە بەڵام بۆچی ئۆکراین نەیتوانی هەمان بەرگریلانی کەم کەمترین بەرگری لە خۆی بکات جیهانەکانەوە دەیبینین پرسیارێکی جددیە بەڕاستی دەبێت بە هەند وەری بگرین ئەمە یعنی لەلایەک پەیوەندی هەیە بە مەبدەوە یعنی ئەوانەی لە سووریا بەڕاستی شەڕیان کرد ئەوانە پاشخانێکی فکری دورودرێژیان هەیە و باوەڕی قەناعەتێکی زۆر زۆر گەورەیان هەیە لە هەمان کاتدا ئەو شتێک کە شەڕی بۆ دەکەن زۆر زۆر گەورەترە لە مەسەلەی پۆپولیزم و ناسیۆنالیزم ئەوەی زێلینسکی کردی بەداخەوە لە ئۆکراینیا ماوەیەکی درێژە بەشی زۆری پۆپولیزمە یعنی پەیوەندی بە سیاسەتی ڕیاڵ سیاسەتی ڕاستەقینەوە نییە زێلینسکی کەسایەتیەکە وەکو من ڕۆژنامەنووسی ڕۆژنامەوانی خوێندەوە وەکو تۆ ڕۆژنامەوانی کردووە جەنابت بەڵام خۆی گەیان یعنی وەها فووی تێکراوە کە لە بەرامبەر پوتین و لە بەرامبەر شی ژینگپینگ و لە بەرامبەر ڕۆحانی ڕاست بێتەوە و باسی هەموو شتێک بکە باسی جەنگ بکە باسی جیۆپۆلیتیکا باسی دیموکراسی بکە ئیتر ڕەخنەیان بکە و ئەمە بەڕاستی کێشەی دروست کردووە من پێم وایە شەقامی ئۆکراینی بە تەواوەتی لەگەڵ زێلینسکی دانیە و ئێمە جینی کۆنی ئۆکراینیمانەیە ئەو جی لە کۆنە ئۆکراینیە بەڕاستی ئەزموی سەردەمی سۆسیالیزمی بنیادراوی هەیە من ڕەخنەم زۆرە لەسەر سۆسیالیزمی بنیادنراو و کۆمونیزم و ئەمە بە سۆسیالیزمیش نازانم بەڵام بمانەوێنەوەی لەو سەردەمەدا ئابوودیەکە تاڕادەیەک ڕێکخلابوو هەر کەس هەرگیز نەبووە خانوویەکی هەبوو نانی هەبوو ئێستا کە لە ئۆکراینیا وەکو کوردستانی عراقی لێهاتووە یعنی کۆمەڵی کەس دز و مافیا حەشیش فرۆش ملیاردێرن لەبۆی پارچە زلێک بکرێت ئەچێتە پاریس و ئێوارەکەی دەگەڕێتەوە بەشێکی نانی نیە بخوا یعنی لە کیف بەڕاستی لە ئۆکراینیا ئەمەش هەیە و ئەمە خەڵک ئەمەی ناوێت ئەو جیلێکی پێشتر سەردەمی سۆسیالیزمی بنیادناوی بینیوە ئەڵێ با من خانوویەکم هەبێ نانێکم هەبێ نامەوێت زۆر زۆر دەوڵەمەند من کەواتە بۆ من برسی بم و تۆ زۆر زۆر دەوڵەمەند بێ من پێم وایە شەقامی ئۆکراینی هەمووی لەگەڵ زێلینسکی دانیا ڕاستە هیچ کەس پێی خۆش نییە وڵاتەکەی داگیر بکرێت شەڕ بکرێت بەڵام لەگەڵ دانیا بەرگری ناکەن ئەمە زیاتر پەیوەندی بەوە هەیە بەڕێمە بەڵێ وڵاتانی عەربی و ڕۆژڵاتی ناوەڕاست بە شێوەیەکی گشتی ڕۆڵیان لەم جەنگە نوێدا چییە زیاتر تەماشای قۆناغی داهاتووی جیۆپۆلیتیک دەکەن و ئەوە لە سەردەمی دۆنالد ترامپدا ئامادەکاری بۆ کراوە ڕێککەوتنی ئابراهام ڕێککەوتنی ئیبراهیم بەشێکە لەوە و وڵاتانی ڕۆژهەڵاتی ناوەڕاست ئێستا کە بە تایبەتی وڵاتە چۆکو ئیمارات یان سعودیا زۆر زۆر ئەترسێ ئایا ئەمریکا لە ناوچەکە ئەکشێتەوە یان نا ئێمە کە هاوپەیمانی ناتۆ نین ئەمریکا ئەمان پارێزیە نامان پارێزی لە کاتی تنگانەدا و لە هەمان کاتدا ئێرانێکمان هەیە ئێرانیش بە هەمان شێوە دەیەوێ دەرفەت ببێنێ و هیچ ئامادەنیە بە هیچ شێوەیەک تعویز بدا و لەگەڵ ئەو یعنی دەیەوێ بەڕاستی هێزی خۆی نیشانی ئەم وڵاتانە بدا لە عێراقدا تەماشا دەکەین ئیتر لە ماوەیەکی زۆر کورددا چەندین داشی جوناندن لە بەرامبەر هاوپەیمانی شیعە و سوننە و کوردی نزیک خەلیجی یانیش نزیک تورکیا و لە هەمان کاتدا تەماشا دەکەین دەڕۆژ گازی سروشتی لەسەر تورکیا قەدەغە کرد و ئەردۆغانی ناچار کرد کە دوو جار بە تەلەفۆن پەیوەندی بکات لەگەڵ ڕەئیسی لە هەمان کاتدا ئیسرائیلێکمان هەیە بە هەموو شێوێک دەیەوێ خۆی پتە بکە من پێم وایە ئەمە کاریگەری خۆی ئەبێ لەسەر ڕۆژهەڵاتی ناوەڕاستدا و ئەمە کاریگەری خۆی ئەبێ لەسەر کوردیش هەر وەکو سەردەمی شەڕی داعش لەوانەیە ئەو هێزانە ئەجاکامە هێزیان دەبێت جاری دیار نیە بەڕاستی بیان هەوێ لە ئایندەدا ئەگەر شەڕەکە گەورە بوو هاوپەیمانی لەگەڵ بەشێک لە هێزە کوردیەکان بکەن ئەگەر بێت و ئەو پەرتەوازەیەی ناو پێشمەرگە و ملیسیایی و پاشاگەردانیە چارەسەر بکرێت هێزێکی یەکگرتووی پێشمەرگە هەبێ ئەکرێ لە کوردستانی عراقیشدا ئەمە ڕوودا بەڵام لە سووریا پێم وایە لەبەرەوەی هەم ئەمریکیەکان هەنا هەم ڕووسیەکان هەیە هەم ئێران هەیە هەم تورکیا هەیە ئەمە نزیکترە لە واقعیە بەڵێ
لێککەوتەکانی ئەم جەنگە بە شێوەیەکی گشتی لەسەر ئاستی جیهان چییە؟ وەک دەزانین بە شێوەیەکی گشتی لەسەر ئاستی جیهان دراوی وڵاتان دابەزینێکی بەرچاوی بەخۆوە بینی. دەمەوێت بە شێوەیەکی گشتی لەسەر ئەوە زانیاریمان بیت. بێگومان کاریگەری لەسەر ئابووری و لەسەر بەرزبوونەوەی نرخی سوود تەمەنی ئەبێ و ئەوروپاش قوربانی یەکەمی ئەمە دەبێت ئەمەیان یەک، بەڵام لەمە زیاتر بەڕاستی ئەمە قۆناغێکە، وەکو سەردەمی بڵێن جەنگی کوێت کە وڵاتانی کۆمەڵێک وڵاتی کۆکردنەوە لە دژی وڵاتە دیکتاتۆری عەرەبیەکانی وەکو سەددام لە کەسایەتی سەددامدا ناسیۆنالیزمی عەروبەی ڕیسوا کرد، وەیانیش وەکو سەردەمی بڵێن 11 سپتمبەر ئەمە ئەکری قۆناغێک بێ، کاریگەری لەسەر تەوا هەڵوەشاننەوەی تەواوی سیستەمی جیهان بکاو و سیستەمێکی نوێ دروست بکات، چونکە بەڕاستی ئێستا تەماشا دەکەین وڵاتێک داگیر دەکرێت، وڵاتێک بەخۆیەوە لە پڕەوە بە چەند سەعاتێک داگیر دەکرێت. یعنی ئێستا کاتۆ نازانی لەوانەیە ئەم شەو بخەوی بەیانی هەڵسی وڵاتێکی وەکو لیتوانیا داگیر کرابێ بۆ بەیانی. بەڕاستی هیچ ئەوەیەک نیە، گەرانتیەک نیە، ئەنجومەنی ئاسایشمان هەیە، بەڵام هیچ بڕیارێک نادا. یعنی زۆر زۆر ئالۆز ئەوە پێم وایە ئەمە لە بواری ئابووریدا لێککەوتەی لێدەکەوێتەوە، لە بواری فینانسدا لێککەوتەی لێدەکەوێتەوە، بەڵام لە هەمووی گرنگتر ئەمە سەرەتای قۆناغەکەیەوە. وەکو وتم دەبێت هەندێک چاوەڕێ بکەین بۆ قۆناغی دووەم کە ئەمجارە شەڕە لەگەڵ هێزە گەورەکەی جیۆپۆلیتیکا تەحەدا لە ئەمریکا دەکا، ئەویش وڵاتی چینە. بەڵێ، ئەمڕۆ زلینسکی باسی لەوە کرد کە ناتۆ ترسنۆکانە مۆخیفەکانی خۆی پیشانی ئۆکرانیا و هەم جیهان و هەم رووسیا دات. ئەمە تووڕەی ئەوروپا و ئەمریکای لێ ناکەوێتەوە بەرامبەر بە ئۆکراین؟ زلینسکی پەشیمانە خەداوەی ئەوەی کرد ببێتە ئەندامی ناتۆ؟ نا، زێلینسکی پەشیمان نیە، زێلینسکی فووی تێکراوە، زێلینسکی فریو دراوە. یعنی تەماشاکە بەڕێزم، من لە بروکسل ئەژیم کاتێک وەزیری دەرەوەی فینلاند هات یەکەمین جار لەگەڵ ناتۆ لێرە دانیشت و دواییدا کۆبوونەوەی چاپەمەنیان کرد، منیش لە دوورەوە تەماشام دەکرد. ئیتر لەوێدا پرسیاری ئەویان لێکرد بۆ ئەترسی، وتی ئەترسین لەوەکو پەلامارمان بدەن. وتیان هاوپەیما پارتنەرەکانتان لەسەرتان دەکەنەوە. وتی نا، پارتنەر شتێکی سیاسیە، یعنی پارتنەر ئەوەیە ئەتۆ ئەگەر لە بەرژەوەندی دابێ لەسەر من شەڕەکەی، ئەگەر لە بەرژەوەندی دانەوێ پشتن تێیەکەی. و ئەمەی زلینسکی دەبواە سەرەتا زانی بای ئەگەر ئەنتۆ ئەندامی ناتۆنی دەبێت بە پێی ئاستی خۆت ئیتر دەستی خۆت درێژ بکەیت، دەبی خۆت درێژ بکەیت، بەو شێوێ نابێ. یعنی لە بەرامبەرە تۆ پوتین هەیە، دەبێت واقعیەتی سیاسی شتێکە و چی پێ دەڵێن سەروەری وڵاتان و یاسان نێودەوڵەتیەکان شتێکی دیکەنە. زلینسکی هەستی بەوە کردووە کە بەتایبەتیش بریتانیا لەسەر حیسابی بە قوربانی کردنی خەڵکی ئەوێ فریویان داوە، پشتیان تێکردووە و ئێستا کە پێی ئەڵێن بە مەرجی بەرگری، ئەگەر بەرگری بکەیت چەکت بۆ دەنێری، ئەگە بەرگری نەکەی هیچت بۆ نانێری. زلینسکی لەمە گەیشتووە پێم وایە، و لەمەشدا بێگومان هەندێک پەشیمانە. بەڵێ، تا چەند ئابووری رووسیا ئامادەی ئەم جەنگەیە، ئەم جەنگە خوێناویە؟ ئابووری شتێکە و فینانس دارایی شتێکی دیکەیە. لە بواری داراییەوە ئێستا کە پارەیەکی زۆریان خەزن کردووە لە بانکی ناوەندی رووسی، بەڵام ئەو پارەیە من بەخۆم ئابووری ناس نیم بەڕاستی، بەڵام لە چەند ئابووری ناسێکم بیست ئەمڕۆکە ئەڵێن هەتا 4 تا 5 مانگ هەتا 6 مانگ کێشەی دارایی بۆ دروست نابێ. ئەو پارەیەکە خەزنی کردووە لە بانکە بەکاری دێنێ. و لە بواری ئابووریدا وەکو وتم، یعنی لە سەرەتای 2018 کاتێک رووسیا گلۆپی سووری لە بۆ ناتۆ وڵاتانی خۆر ئەو ئەمریکا هەڵکرد، لە باخچەی پشتەوەی ماڵی من گلۆپی ناتۆ دانەگیرسێن، ئەمە خەتی سوورە لەو کاتیەوە پەرەی بە کشتوکاڵی مۆدێرندا. و ئەو کشتوکاڵ و خۆراکەی رووسیا بەشی هەموو رووسیا دەکات، دەینێریتە دەرەوە، دەینێریتە زۆربەی وڵاتانی دەرەوەش. لەو بارەیەوە لەوانەیە کێشەی بۆ دروست نەبێ بۆ ماوەیەکی کورد، بەڵام بمانەوەی نەمانەوەی لە بواری لە دوور و درێژدا. یعنی ئێستا کە ئاڤڵۆقەی تەکنۆلۆژی لەسەر رووسیایە،
یعنی کۆمەڵێک ئامێر ناتوانێت نوێ بکاتەوە، تەکنۆلۆژیاکەی ناتوانێت نوێ بکاتەوە. و لە بواری داراییدا وتم هەتا شش مانگ ئەتوانێ بەرگە بکرێت. دوای شش مانگ پارەکەی بەڕاستی ئەبێتە کاغەز، و ئەمانە هەموویان لە ماوەی دوور و درێژدا کاریگەری زۆریان لەسەر رووسیا دەبێت. لێرەدا رووسیا یان ناچار دەبێت سازش بکە یان ناچار دەبێت زیاتر باز بداتە چین. بەڵام چین هەڕەشەیەکی زۆر گەورەترە لە ئەمریکا بۆ رووسیا، چونکە بەڕاستی تەماشاکە مەسەلەکە بە تەنیا ئابوریش نییە، کە چین لە بواری ئابووری خەڵک ئەخنچێنی بە تەنیا. کۆتا پرسیارم بۆ بەڕێزت ئەوەیە، دەمەوێت لێت بپرسم بەڕێزت لە ناو جەرگی ئەوروپا و لە بڕۆکسیلی پایتەختی بەلژیکایت، کاردانەوەی هاوڵاتیانی ئەو وڵاتە چۆنە بەرامبەر ئەم هێرشانی رووسیا بۆ سەر ئۆکراین؟ دوفاقیەک هەیە بەڕای من، دوفاقیەک هەیە. ئەوروپا بمانەوێ نەمانەوێ ترسێکی زۆری لە پەنابەر هەیە. هەر حکوومەتێک پەنابەر زۆر وەرە بگرێ، ئەو حکوومەتە لە هەڵبژاردنی ئایندەدا سەر ناکەوێ. هەر حکوومەتێک دژە پەنابەر بێ، ئەمە زیاتر دەنگدەێنی و سەر دەکەوێ. و ئەوروپا لە شەڕ ئەترسێ بەڕاستی. ڕاستە هەست و سۆزێک هەیە، بەڵام ئەم هەست و سۆزە بەڕاستی کردار نییە بەتەنیا قسێ. بەڵێ، زۆر سپاس بۆ بەڕێز هیوا خۆشناو چاودێری سیاسی کە لە بڕۆکسلی پایتەختی بەلژیکا و لەگەڵمانە بوویت، و کاتی خۆت بە کێنن بەخشی. سپاس بۆ هیوا شکاتێش.